امان يوقفتو قوبكين بزاني الامر ياريك حكومتي هريمي كردستان برياري داوا كاداري سربخو السوران ببيت السربخو وخويان كارو باري خويان بريو برن تشجرينجيكي هي بو هاولات يعني او ناوتشيا وشي لو ناوتشانا دا غورت لسر امبر سبريس هالغورد شيخ نجيب سربرشياري اداري سوران راستو خو لقل مان دبيت بريس هالغورد اوارد باش سفاز بوي كلقل مان اما دبوي سرت هذا دو جار بيروز بايس ان ليبكم جارك بو اداري سربخو سوران كبرياري لدرا وجاركش بو بريستان كامرو بريار درا وكسر برشياري اداري سربخو سوران دز بكاربن بهواي كاري باشو انجامي باشو خدمتي زياتري هاولاتيان بالو دس بيبكم گرنگی ام بریاری حکومت شیا بو دفری سوران و دورو بری زور سپاس بو ایوش امرو که در مراسمه چی شایسته در با آماده بونی زنابی سروش حکومت اداره سر بخوی سوران را گیندر خوی لخوی در آماده بونی زنابیان لم مراسمه امرو که در پیامه که که گرینجی به ابونی اداره چی سر بخوی سوران داداتو و پال پشتی چی معنوی بهزی شبا با ایما وکو اداره سوران دیاره هم بریاره ماویک پیش استاتن نزی که سالک دبیتن دوای دراسه کردنو برنامه چی تواو با خو آماده کاری و زمین خوش کردن با هبونی او اداره ایما پیشتر کارمال سر کردوا دوای توابونی همو رکارکان دانشتنی انجمنی وزیران امبریاره دراو اداره سوران راگیندره امرو کش زنابیان سردان ایران کردو با فرمی ام اداره راگیند در باری پرسیارکت هبونی اداره چی سربخو لزور لانو گرینجی هی و لزور لانشو خلچی سوران تیدا سودمنده بیتن اگر باسی خلچی سوران بکن بود تدا سودمنده بیتن سورانو که دلم سوران و دورو بری قضاکان کش جگریتوا خویل سوران زوربی برای برایت کن هبونی هبوم یعنی او برای برایتانی که لسوران هبو زوربی لو برای برایتان یه هر سر قضا کم و خلق لیر سردانی کردون و ایشو کارکان رای کردوا تم برای برایت کبوا بله هم تقریبا غیابی یکی چی سر پرشتیاری هبو بو اوان کوب کاتوا هستا با هبونی اداره چی سر بخو لا اگر تصنیفی بکن پولینی بکن لا روی کرتی بابلن گشتیاری لا کرتی کشتوکالی لا کرتی بازرگانی ایمه دتوانید لیرانه وکو تیمه او برنامه دابرژین استراتیزیتی امشار لیرانه دابرژین و اوی مبست لیرو کنه بکریتن اما دتوانید لیرو کنه چکنه نا واقع که داینا پیشتر که بابلین سر با پارزگاه حولیر بچون که سنورەکە بە شێوەیەکی گشتی بەرفراوان بووە یعنی هەولێرش بەرفراوان بووە بەڵێ کاکەڵ گورد دەمەوێت بپرسم هیچ هەیکەلێکی ئیداریتان ئامادە کردووە بەڵێ هەیکەلی ئیدارەی سەربەخۆ ئامادەکراوە و تەواویش بووە و فەرمانشی پێدەرسووە ئەم هەیکەلە هەتا پێداچونەوە بەسەر هەیکەلەکانی ئیدارەکانی پێشتریش ئەوەی ڕاپەڕین و گەرمیانش پێداچونەوەی پێداکراوە هەیکەلێکی ئیداری نوێ ئێستا ئامادە کراوە و بڕیاری لەسەر دراوە زەنابی وەزیری ناوخۆ فەرمانی پێدەرکردووە ئێمە لەسەر ئەم هەیکەلە هەیکەلی ئیداری سۆران دادەڕێژین و دەست بە کار دەکەین و دەست بە هەبوونی بابڵن ئەو تیمێک کە دەناو ئەو هەیکەلە کار دەکەن دەست پێدەکەین هەیکەلەکە دروست دەکەین و ئیستیحداسی ئەو بڕێوەبەرە گشتیانە دەکرێن کە لە هەنگاوی وەکو هەنگاوی یەکەم بڕیاری پێدەرچووە ئێمە کاری لەسەر بکەین کە چوار بەڕێوەبەرایەتی گشتیە و ئەو بەڕێوەبەرایەتی کانی کەش کە هەبن بەڕێوەبەرایەتی گشتی نابن بەڵام ڕاستەوخۆ سەر بە وەزارەتەکان دەبن پێویستیتان بە چەند بەڕێوەبەرایەتی گشتی هەیە لەو ناوچەیەدا دابمەزرە خۆت بکرێتەوانێ لە هەنگاوی یەکەم وەکو باسم کرد چوار بەڕێوەبەرایەتی گشتی فەرمانی دەرچووە لەوانە بەڕێوەبەرایەتی تەندروستی بەڕێوەبەرایەتی پەروەردە کشتوکاڵ و شارەوانیەکان ئێمە پێشنیارمان کرد هەتا بۆ بەڕێوەبەرایەتی گەشتیاریش بکرێتە بەڕێوەبەرایەتی گشتی بەڵام لە قۆناغی یەکەم ئەم چاوە بەڕێوەبەرایەتیە کاری لەسەر دەکەین و ئەوانە بڕیاری پێدەرچووە ئێمە ئێستا کار لەسەر ئیستیحداس دروستکردنی ئەم بەڕێوەبەرایەتیانە دەکەین و وەکو باسم کردی بەڕێوەبەرایەتیەکانی دیکەش دەسەڵاتەکانیان زیاتر دەکرێتن و ڕاستەوخۆ دەبن سەر بە دیوانی وەزارەت بۆ ئەوەی ڕاستەوخۆ پەیوەندی بە وەزارەتانەوە بکەن بۆ ئەوەی کە لە ڕێگای بەڕێوەبەرایەتە گشتەکانی هەولێر زۆر باشە کاکەڵ گورد کەواتە تا چەند هەلی دامەزراندن لەو ناوچەیەدا دەستەبەرە بێت بۆ هاوڵاتیان بۆ دەرچوان لەو ناوچەیەدا
املا کباسی حالی دامزراندن دکین تمرکز ما زور سر حالی دامزراندنی ناو کرتی حکومت نیا ناو کرتی امبری بردگشتیان نیا راست اما دبی خلق گوینن دامزرانین ناو باولن او بری براتیانه بلام اما ملاکات من تواوا امروکا جنابی وزیرین او خوش اشارتی پیدا سروچ حکومت اوی کردو رضامندی پیشان داو لسر اوی که اما بو ماویک د صلات من هبتن تا ملاکه کار رګ به خینوا او د ایران کا ملاکات یان کما د دوایر کان کا ملاکات یان زوره بغوازینه وب او بتوانی رکستن ملاکات او کینو او ایم پی اس من زیات پیدا بیتن با کوادری پسپوره او خلک شهر ز لو بر برات یان مکار لسر دکین خلک شی بتوانش لم نو ل د وری سوران دور بری هيا ایم هول دین کار بوان بدین کا پسپورن لبواری خویانو شارزان لبواری خویانو لوانه ل فرمانگه یک بیتن ل برای برایتیک بیتن وکو پیویست نتوانه بی ایشو خوب کاتن اما بتوانی سودیان لیور بگرین اوه ایتر که باسی که حالی کار دکین حالی کار اما دتوانی بشوی چی که لکرتی تایبتی زیادتر سودی لیور بگرین خود تان زانن نوچه ایر نوچه چی گشتیاریه اما اگر بتوانین بو تیم اداره سر بخو که دروز دکرتن بتوانی برنامه چی استراتیجی دابنین بو اوه کرتی تایبتی و برهن رابششین بو او ناوچه پروژه کامل و گوره بکین و تایبتی پروژه گشتیاری اما لرگه او دتوانی زیادتر حالی کار بو خلکون و بو گنزانی خو من آماده بکین اگر پرسیار من بکین بله بو او پیشتر نکره خواهی بو پیشتر که جیوازی چیه که ایداری سر بخوایا اولام دادانم اما لناو واقع که ده او تیم کلی رو کانیا لانه ایشی هولیر زحمتر بیتن اما دتوانی لمو دو او زیادتر کالا سر کل دستی و برهن رابشش نام ناو سی زیاد بی بوجی نی نو. دو پرسیارم با برسان که امر روی کمی روزی دست بکار بون تانا با من راست و خوب پرسیاری او تان لب کم همو کو ارکی کیش بوی آگا در بن بوجه بجه کردن یا خود بو بدواداتونی ام کشه استا کشه بلاو بونوی زوری خول و خاشا که لناو چه سورانا هاولاتیانی نیگران کردوا سروکی شاروانی باسی لو کردوا که پیشتریش لگل وزارتی شاروانی باسیان لو کردوا که کارگی که ریسایکلین یان بودا بمزرینن اگر آگاداری او کشی پی منبله چار سرکان چیه و به دوادات شونه کن بکیو گیشتوه؟ با اکیدی آگادارو باشه بلان دوین تا درنگانی شو لگل زنابی وزیری شهروانی لسرخد بوین بخوش حالی و لگل سرو چی دیوانش لسرخد بوین دوی گفتگو چی زور بخوش حالی و امرو که امرو تابعانی ایشالا چشی خودتان زنستان کشه چی تکنیچی ها بول نیوان او کمپانیایی که حالا ستا بخواهن کرنوی سورانو او ناوچه ها لگل وزارت شهروانی لسل گره بستکن بلان بخوش حالی و دونه دوائین پیوندی لگل زنابی وزیری شهروانی هم چشه ها ایشالا رو بیانی به اگزاری چار سر دکرتن و لمو دو هول دادین کرنوی زبلو خاشک زیادتر توشی چیشه نبیتن به طیبتی اوی لبینی کمپانیا هیا با لو یک دروژه ام بابت ایشالا با یک زاری چاره سرده کردیتن بله با هیوایی که وکو وطمان کارو خزمتی باشتر به هاولاتیان ایو سرکوتوبن دوباره پیروز بایی تان لیکن سواز با برایز حال گرشیغ نجیب سرپرشیاری اداره سوران که راستو خوله گل من بود سوزو